یەکێک تر پرسیارەکەکە ئەڵێت بێ زەحمەت من فەقەراتم خزاوە، چ جۆرە وەرزشێک بکەم یاخود تەنها مەلە بکەم؟ مەلەکردن یەکێکە لە وەرزشە زۆر باشەکان کە بەڕاستی هەم فسیۆلۆجی لاشە ئیسفادی لێکام، هەم سایکۆلۆجی و لایەنی دەروونی لاشەش ئیسفادی لێکات. لایەنە فسیۆلۆجیەکەی لاشە کە بەهێزکردنی ماسولکەکانە، بەڕاستی یەکێک لەوانەی کە زۆر ئیسفادی لێکات ماسولکەکانی دەوری بڕبڕەکانی پشتە. ئەو کەسانی کە ئازاری پشتیان هەیە ئەتوانن مەلەکردن بەکاربێنن وەکو چارەسەری سروشتی بۆ نەهێشتنی ئازار و بەهێزکردنی پتەوکردنی بڕبڕەکانی پشت و ماسولکەکانی. نەخێر، بەڵام مەلەکردن تەنها وەرزشکردن نییە، وەرزشکردنمان زۆر زۆر هەیە. چەند وەرزشکردنێک بەڕاستی زۆر زۆرن نمونەکان، بەڵام ناتوانین لە ئێستا دانەدانە باسییان بکەین. ئەتوانین بڵێین کەسی شارەزا، مامۆستای شارەزا، پزیشکی پسپۆڕی شارەزا، پزیشکی تایبەتمەند بە فیزیۆسەرەپی، ئەوەی بڵێن ڕاهێنانی سروشتی، ئەتوانن کەسەکان فێرکەن. چونکە ئەو کەسانی کە فەقەراتیان هەیە، ئەو کەسانی کە داخورانی یاخود ئینزلاقی فەقراتیان، چونکە هەمومان فەقراتمان هەیە، ئەو کەسانە کە فەقرات خزانیان هەیە یا داخورانی فەقراتیان هەیە، ئەبێت وەرزشەکان بەڕاستی بە شێوازێکی تایبەتمەند بکەن بۆی هەڵەی تیا ڕوونەیە.